سینێک کە لەگەڵیاندا دەنیشی گەنج قسەی خۆی، نەخۆش قسەی خۆی، ئافرەت قسەی خۆی، پیرێژن قسەی خۆی، منداڵ قسەی خۆی. ئەو زۆر گرنگە ئەو قسانە ئەو لوغەتانە بزانی بەڕاستی بانگەوازێکە زۆر نەزاحەت دەینی. مەسەڵەن لە چێکە نەخۆشەشی ئەم نەخۆشە زۆر لە خۆی بێزارە، احتیمالە لە ناو دڵی خۆی کوفریش دەکا، خوایە بۆ شیفام لۆ ناینی، چی هەر شیفای لە بۆ من نانی، ئەو هەم لێ هاتێ شەیتانە زەفەری پێدەبە. ئەتو کو دەتوانی بە دوو قسەی خۆش ئەو نەخۆشەی وەلێ بکەی، ئەو نەخۆشە ینی گرم و گوڕ ببتەوە و زیاتر سیقە بەخۆی پەیدا بکاتەوە و لە خۆی گەورە داواکاتەوە. زۆر بەسیتە. مەسەڵەن پێی بڵێ ئەو مەسەلێک کە دەجێرمەوە واقعیە. کابرایەک دڵێ تووشی نەخۆشی نسفی شەلەل ببووم، نیوەی قەلبم مردبوو. لە ماڵێک کەتبم زۆر زەلیل زەلیل ببووم زۆر. یعنی ماڵ و منداڵم هەمووی لە دەستم بێزار ببوو، حتا خێزانەکەشم زۆر بەلا لە موزی خزمەتی دەکردم. تی زۆر هەستم بە غەریبی کرد، زۆر هەستم بە بێکەسی کرد. تمەگە حاڵم ئەوها بڕوە بەو خوای لەو ماڵی دەردەکرێم. گوتی شەوێکیان هەموو نووسبوون منداڵەکانم، گوتی هەستام سوزدەیەکم برد و بۆ خۆی گەورە و لێی پاڕامەوە. زان ئەوە بابای نەخۆش جێی لێوە نییە؟ جێی لێ ئەتو چ دەڵێ؟ سوزدەیەکم برد و لە خوای پارام و گوتم یا ڕەب العالەمین، خۆ شیفای هەموو دەردان لە دەستی تووە. یا ڕەبی خوایە خۆ دەرمان و دەرد هەر ئەتوو دەینێری. یا ڕەبی خودایە زەلیلم نەکەی شیفام لە بۆ بنێری. خوایە ئەمن سقەی مطلقم بە تۆ هەیە کە ئەتوو شیفای دەتوانی بنێری. یا ڕەبی خودایە ئەو حسن و زەنەی کە بە تۆ دەبەم، یا ڕەبی خوای لە بۆم بینێزێ. تی زۆر ئارامەوە، خوایە خۆ ئەتوو کەسی بێکەسانی، ئەمە خۆ کەسم نییە. تی زۆر گریام و پارامەوە. گوتی تەواو، تی بەیانی دانیشتە بووم، ئافرەتەکەم هات، بزانە ئەلێکوانە زۆر شتێکی سەیرە. تی ئافرەتەکەم هات، سینێکی لەدەست بوو، پیارەی لەسەر بوو، لەگەر چاپەستی چایەکەی لە دەستەکەی کەشی چاپەستێکی گەورەی ئاوی گەرمی لەدەست بوو. عادەتەن ئێمە چایوە دوو کترێکیان چای و کترێکیان ئاوی گەرمە. گوتی ئەوە لە دەستی گرتبوو سینیەکە کە پیارە و چایە گەرمەکەی تێدا بوو، چاپەستی چای، ئەوەش چاپەستێکی گەورەی ئاوی گەرم. گوتی هاتە ژەورە، گوتی منداڵێکی گچکەمان هەبوو، ئەو منداڵە ڕۆیش لۆی کە خۆی بەزجی داچی دادا. گوتی ئەمیش یەکسەر فکرم کرد، گوتی ئەم درێژ بوومە کەتیمە ناتانم بجولم، بەدەستی هەرم دەگرن و دام دەنێن. تی فکرم کرد وێسە ئەو منداڵە خۆی بەزجی داچی دادا، یەکسەر هەر کترێکە هەردوو کترێکە چاو ئاوەکەی بەسەدا دەڕژێ و ئەو منداڵە شتێکی بەسەدێ. گوتی لە تاوان ڕاست هەستامەوە منداڵەکەم گرت. چابوو شیفای لەبوو هات. سبحان الله. ئەو نەخۆشیان یەک هەستەوە بەسەر پێ یەکسەر چا دەبتەوە. سبحان الله. گوتی لە تاوان نییە، یەکسەر هەستامەوە منداڵەکەم گرت و دیتم خی گەورە شیفای لە بۆ ناردیمە. طبعا ئەو نەخۆشە کە ئەوەی پێ دەڵێ ئەتوو چت فێر کرد؟ فێرت کرد شەوان لە خۆت بپارڕێەوە، خوا هەموو شتێکی لە دەستە. زانە ئازیزانم، بەو شێوەی دەبی لە بۆ ئەتوو کابرایی نەخۆش کە پێ برکاکرد و لە خوای ناپارڕێەوە، ئەتوو لۆ شەو نوێژێ ناکەی، لە سوزدەی لۆ نابی، ئەخەوە بەخۆی نەخۆشە، بەخۆی تااقەتی نیاتە نوێژەشی دەکات. ئەوەی پێ دەڵێ هەزیاتر بریندار دەبی، نەقەت قەت ئەوهای پێمەرێ. ئەتوو وەرە نمونەیەکی جوانی لۆ بینەوە، لۆ ئەو بابایی کە نەخۆشە بزانم بۆ خۆی ئۆتۆماتیکیەن، ئەتوو بڕۆ شەوێ بەخۆی هەستایتەوە شەوێستا و نوێژە دەکا و دوعای دەکاتن. کابرایەکی تر دەڵێ نەخۆش بووم، نیوەی قەلبم مردەبوو، نیوەی جسمم مردەبوو بە حادسەیەکی. تی زۆر حاڵم شپڕێ و بەڕاستی زەلیل بووبووم. گوتمە منداڵەکانم کوڕم بم بەنە عەمڕێ، کورە با بە چێوەت ببین، بە عارەبانەی زۆر پێماندی دەبین. گوتم بابەکوت چ حەقتانێ، بەس بم بەنە عەمڕێ حەقتان نەبی. وەڵ ئاسیوەتی کوڕەکەم ئەمنی بردە عەمڕەیەکی پێ کردم و پاشانتی ڕۆژێک گوتم کوڕم ئەمن لە بەرامبەر بەیتێدانە و لێم گەڕێ. لەسە عربانی و بەرامبەر بەیتێدانە تاوان دەبی بڕک دوور بی لەبەرەوەی خەڵک تەوافێ دەکا بەرامبەر بەیتێ لە دەورەی بەیتێ. گوتی دانیشتم لەسەر کورسیەکەی خۆم، گوتی تەمەشای بەیتم دەکرد و زۆر دوعام کرد، زۆر گوتی بەڕاستی زۆر دوعام کرد و دەشگریام. تو کوڕەکەشم دەخۆی لەو لای دانیشتم و نوێژی دەکرد، گوتی زۆر گریام و دوعام کرد. گوتی ئەوەندە هەست پێ دەکەم دەبینم ئەوە بەیت دێتە پێش، بەیت وایە دی دێتە پێش. ئای کورە چ قەومایەوە چی وا دەکەم هەستایمەوە بەخۆم دەڕۆم. سبحان الله. تی فعلا چاپ ببووم، تی هەستم پێدە دەکرد بەخۆم هەستامە وا بەرەو بەیتێ دەڕۆمم، دەزانین بەیتەکە دێتە پێش.
تیخوای گەورە دەست بەجێ شفای لۆ ناردم بزانە ئەتوو کە ئەوانەی لە بۆ نەخۆشێکی باز دەکەی نەخۆشەکە ئۆتۆماتیکیەن ئەوەی ڕوحی مردووی هەیە زندی دەبێتەوە ئەو ئومێدەی کە نەیماوە ئومێدەکەی دێتەوە جێ بەو شێوەی تۆ لەگە کابرای نەخۆش دەتوێت زانە هەموو شێوازەکان بابای داعی خوشتی بانخواز بەڕاستی دەبێت هەموو شوێنێک هەموو جێ قسەی خۆی لێ بزانێت ئەگەر بەو شێوەیە قسەی کرد واللهی زۆر داوەتەکەی داوەکە و بانگەوازەکەی ئیسیفادەی دەبێتن